کوردستان بۆ ێزەکانی پێشمەرگا بەردەوامی هەیە و لە چوارچێوەیەدا ژمارەیەك لە کەسایەتی و دانیشتوانی عەرەبی نەحی لەیلان هێزەکانی پێشمەرگەیان لە سنوورەکە بەسەر کردەوە و ڕۆڵی قارەمانانەی پێشمەرگەیان لە پاراستنی هاوڵاتیان بەرز نرخان. هاوکات تیپی شانۆی ئاشتی لە سەنگەرەکانی بەرگری لە سنووری کەرکووک نمایشێکی شانۆییان پێشکەش کرد و تێیدا ئازایەتی و ژیانفیدایی پێشمەرگەیان بەرجەست دەکرد. لە چوارچێوەی دەربڕینی پشتیوانی و ستایشی هەڵوێستی هێزی پێشمەرگەی کوردستان ژمارەی لە کەسایەتی و دانیشتوانی عەرەبی سنووری ناحیەی لەیلان سەردانی هێزی پێشمەرگەی کوردستان دەکەن و ستایشی ڕۆڵ و قارەمانەتی ئەو هێزە دەکەن کە توانیویانە ببنە بەرگریکاری سەرجەم پێکاتەکانی کەرکووک و لە دژی چەتەکانی داعش وەستاونەتەوە. فی بدایەتە الئحداث یعنی وەضعوا بەصمە داخل قلوبنا وهی زین. لە سەرەتای ڕووداوەکانەوە کورد و هێزی پێشمەرگەی کوردستان هەڵوێستی جامێرانیان هەبووە و بۆ ماندەرکەوتکە و هێزە قارەمانانە هاتوون بۆ ئەوەی بەرگری لە هەمووان بکەن و ناوچەکە بپارێزن. ئێمەی دانیشتوانی عەرەبی ناوچەی لەیلان شانازی بە پێشمەرگە دەکەین و سپاسی بێپایانمان بۆ پێشمەرگە و کورد دەردەبڕین، چونکە شەرەف و ناموسمانیان پاراستووە. كل انسان عراقي فالاخوان الاكراد اووا شرفنا فبدايتهم كانت طيبه وهسه من برا عربانا همو توانا يجي خويا اندر بريب وهاو كاري كردين زماني داعش وشتكاني داعش وخويا انا وباش زان كداعش ايش فرق هناك اللي بين كرد وعرب وتركمانا اويك انسان بي انسان يجي باش بي انسان يجي خاون كرامات وشخصيات بي اوان يعني بي كراماتي بروش ينو بي كجلنا بي برن اوان قنات وقناعة ديارة زان داعش ترنده يجي زور بيسا بويا بهمو توانا يجان هاو كاري يزاكاني بيشمرغو وآسايش وكوميتاكن. لە بەرامبەردا هێزی پێشمەرگەی کوردستان بەڵێنیان دووپات کردەوە کە بە خوێنی خۆیان پارێزگاری لە کوردستان و سەرجەم پێکاتەکانی دەکەن و با دەستێکی پۆڵاینەوە لە بەرامبەر چەتەکانی داعش دەوەستنەوە. وەکو وەفایە کاتم سەردانی ئێمان کردووە هەم بۆ پیرۆزبایی جێژنی قوربان و هەمیش بۆ دەستخۆشیکردن لە ئێمە کە لەو ماوەیە ئەوانی زۆرە گلێچیان لە ئێمە نەبووە. ئێمە بە بەردەوامی هەوڵمانداوە کەمترین گلیان هەبێ لە ئێمە لەبەر ئەوە دایمە ئامۆژگاریمان بۆ پێشمەرگەکان ئەوە بۆ کتومانە ئاگاتان لە برا عەرەبەکان بێ لەبەر ئەو ئەمرانە زیاتر لە سەد ساڵە لێرەکانن و ئەوانە برای ئێمەن ئێمە شەڕی ئێمە و لەگەڵ ئەوان هەمومان ئەبێت لەگەڵ چەتەکانی داعش بێت و لە ناوبردنی ئەوان بێت و بتوانین دفاع لە هەموو براکانمان کن برا تورکمانەکانمان و هەروەها برا عەرەبەکانمان و برا کوردەکانمان لەم ناوچەیە بەبێت جیاوازی ئێمە توانیمانە لەم ناوچەیە خزمەتی تەواوی ئەو منتیقەیە بکەین لە ڕووی ئەمن و ئاسایشەوە بە هاوکاری ئاسایشی لەیلان و ئاسایشی کەرکووک و براکانمان لەم ناوچەیە و پێشمەرگەکانی تر لەم ناوچەیەدا لیوا فەوجەکان. لەو چوارچێوەیەدا ژمارەیەك لە هونەرمەندانی کەرکووکی تیپی شانۆی ئاشتی سەردانی سەنگەرەکانی بەرگری هێزی پێشمەرگەی کوردستانیان کرد و لە ڕێگەی هونەرەکەیانەوە شانۆگەرێکیان پێشکەش کرد و پشتیوانی خۆیان بۆ قارەمانەکانی هێزی پێشمەرگەی کوردستان دووپات کردەوە. ئەفسەر و پێشمەرگەکانش خۆشحاڵی خۆیان دەربڕی و سوپاسی سەرجەم چین و توێژەکانیان کرد کە بەردەوام بوونە تەمایی بەرزکردنەوەی ورەی هێزی پێشمەرگە و وایان لێ دەکات حەز بە پشتیوانی گەورەی جەماوەر بکەن. هونەرمەندان هاوکار و هاوتەبابن لەگەڵمانە لە هەموو ڕوویەکەوە بەتایبەتی لە ڕووی هونەریەوە وەکو چین و توێژەکانی میلەتەکەمان هاتوونەتە ناومانەوە دەستخۆشیان لێکەین زۆر سوپاسیان دەکەین بۆتەوەی بەرزبوونەوەی ورەی پێشمەرگەکانمان لە سەنگەرەکانی خەبات. خەڵکی کوردستان و خەڵکی کەرکووک دڵنیا دەکەینەوە وەک هێزی پێشمەرگەی کوردستان تا دۆدرۆپەی خۆمان ئامادەین لە پێناو خاک و وڵاتمانە خۆمان بکوژدن. وەک گەندەمانی تیپی شانۆی ئاشتی هاتوون بۆ سەردانی سەنگەرەکانی پێشمەرگە، ئێمە ببوونی پێشمەرگە چژنان چکچانمان هیچ ناترسین لە دژمان و دەستیان خۆش بێ و هیوای سەرکەوتنیان دایم بۆ ئەخوازین بە هیوا تەمەندرێژی بۆ هەموو لایەکیان. هاتین سەردانی هێزەکانی پێشمەرگە بکەین لە بەرەکانی جەنگ بۆ تاپشتیان بین لە هەموو کاتێکە و خەڵکی شاری کەرکووک دڵیاکەینەوە ئەم پێشمەرگە قارەمانانە سەنگەرەکانیان گردووە هیچ ترسێکیان نەبێ. لەبەر ئەوەی پێشمەرگە ئاتێشی پیرۆزی لەسەر شانە و بۆتە قەلغان لە پێناو پاراستنی گەل و خاکی پیرۆزی کوردستان و ڕوبەڕووی چەتەکانی داعش وەستاونەتەوە، ڕۆژانە سەرجەم چین و توێژ و پێکاتەکان سەردانی هێزی پێشمەرگە دەکەن و لە سەنگەرەکانی بەرگریدا بەسەریان دەکەنەوە و سوپاسی هەڵوێستی جوامێرانیان دەکەن. حاسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک.